خۆشەویستان، جارێکی تر سڵاوتان لێبێ، لەگەڵتانە بەردەوامین. تەوەرێکی ئەمڕۆمان تایبەتە بە گرنگی چەوری بۆ جەستەی مرۆڤ. ئێمە جەستەمان ئەزانین کە لە کۆمەڵێک ئەندامی سەرەکی پێکهاتووە، بەڵام ئەم ئەندامانەش هەندێک کات پێویستیان بە کۆمەڵێک لەو زیندە چالاکیانە هەیە کە ڕۆژانە ئێمە لەگەڵ خۆمانە لە ڕووی وەرگرتنی وزە و لە ڕووی مامەڵەکردن و لە ڕووی پێداویستیەکان بۆ جەستەمان کە وەریەگرین کانزاکان و ڤیتامینەکان و ئەو بابەتانەی لە خۆراکەوە وەریەگرین بۆ چالاکبوونی جەستەمانە و بۆی بتوانین ژیانی ڕۆژانەمانی بەڕێکەین. بەڵام پرسیارەکە لێرا دروست دەبێت، ئایا چەوری جەستەمان بۆ زیاکات؟ بە تایبەتی ئێمە دوو جۆر چەوریمان هەیە، چەوری زیان بەخش، چەوری سوود بەخش. ئەم چەورە زیان بەخشە بۆ دایمە بۆتە بەشێکی قەلەقی لای هاوڵاتیان. ئایا ئێمە لە ڕابردووە، با من ئەم نمونەیە بێنمەوە، باو باپیرانمان ئەیان و هەڵەسن بەیانی ڕۆنەکەرە و ئەم چەوریە زۆرە خۆن و ئەم دووگا خۆن و ئەچنە سەر کار و ماشەڵا هەر ناوقەویان باریکە و چالاکن و نە سەختیان هەیە و نە چەوری خوێنیان هەیە و نە کۆمەڵێ نەخۆشیان هەیە. ئێستا کوڕێکی گەنجە تەمەنی 20 ساڵە سێرەکەی ئەچێ بۆ لای پزیشکێکی بەڕێز، دوای پشکنینەکان پێی ئەڵێ تۆ چەوری خوێنت هەیە، کۆڕسۆڵت بەرزە، جگەرت چەوری زۆر لەسەر کۆبۆتەوە. ئەمە زۆر بۆ جیاوازیەکی بکەین. کەواتە ئەمە پەیوەستە بە life style ی ژیانی ئێمەوە یان پەیوەستە بە ژیانی خۆمانەوە، هەم لە ڕووی شێوازی ژیانەکەمان هەم لە ڕووی زانستە تەندروستیەکەشەوە. چۆن دەستنیشان ئەکرێ کە من چەوریم بەرزە، چەوری زیان بەخشم بەرزە و چەوریە سوودبەخشەکانم کەمە؟ با من زیاتر لەسەری نەڕۆم بۆ پزیشکە بەڕێزەکەمانی بەجێ بێڵم ئەویش دکتۆر کامەران قەرەداخیە پسپۆڕی تەندروستی گشتی و سەلامەتی خۆراک کە بەڕێزیان لامان میوانە. دکتۆر گیان زۆر زۆر بەخێر بێی. سپاست دەکەم. سپاس بۆ ئامادەبوونت. زۆر سپاست دەکەم. ئێمە کە باسی چەوریەکان ئەکەین دوو جۆرە، چەوری سوودبەخش و زیان بەخشمان هەیە. با من هەر لەو پرسیارەوە دەست پێ بکەم. بۆ ئێمە دایم مێشکمان لای ئەوەیە کە هەمیشە ئێمە چەوری زیان بەخشمان زیایە و هەست دەکەین شێوازی ژیانمان گۆڕاوە و هەست بە گرفتێکی ئەکەین، هەست بە نەخۆشییەک ئەکەین. بۆ ئەمە بۆ بە بە ئاو باو لە ناو کۆمەڵگاکەیا؟ بەڵێ خۆی ئێمە کە باسی چەوری ئەکەین لە ڕاستیا خەڵک ئێستا وای لێ هاتووە یانی ترسێکی لێ نیشتووە و زانێت چەوری پێویست نییە بەڵام چەند فاکتێک هەیە لەسەر چەوری ئێمە من حەزەکەم پێشەوەی وەڵامی بەڕێز بینەوە باسی بکەین ئەویشەوەیە کەم چەوری پێویستی ژیانە بەپێی هەموو ستانداردە جیهانەکان 100% ئەو بڵین ئەو کالۆری کە ئێمە وەرێگرین ڕۆژانە کە وەریەگرین لە کاربۆهیدرات و پرۆتینەوە 20% بۆ 35%ی ئەبێ سەرچاوەکەی چەوری بێت. کەواتە چەوری یەکێکە لە پێویستەکان وەکو چۆن ئەڵێن پرۆتین یان کاربۆهیدرات یان ئاو یا کانزا و سەوزە و میوە پێویستە چەوریش ئاوا پێویستە. تەبعەن پرسیارەکە لێرە ئەوەیە چەوری بۆچی پێویستە؟ چەوری یەکەمیان ئەچێتە پێکهاتەی خانەکانی لەشەوە ئەچێتە دیواری خانەکانی لەشەوە ئەمە یەک. دووهەم چەوری ئەچێتە پێکهاتەی هۆرمۆنەکانی لەشمانەوە کە هۆرمۆن بەڕاستەکەی ئێمە لە ناو بواری پزیشکیا پێڵێن کۆنترۆڵی مرۆڤ یعنی ئەچێتە پێکهاتەی هۆرمۆنەکانەوە. جگە لەوە ئەو ڤیتامینانەی کە لە ناو چەوریا ئەتوێنەوە وەکو E و D و A K ئەم چوار ڤیتامینە ئەگەر چەوری نەبێت لە لەشمانا هەڵناگیرێت شوێنیان نابێت. یعنی ئەگەر بۆ نمونە گەر خواردنێک بخۆم بۆ نمونە پەرداخە شیر بخۆم ڤیتامین D تیا بێت ئەگەر چەوری لە لەشمانە بێت ئەم ڤیتامین D سوودی لێ نابینم فڕێرێتە دەرەوە. کەواتە وەکو چەوری لێرە دەوری چی ئەبینێ؟ دەوری وەکو مەخزەنێک وایە بۆ هەڵگرتنی ئەو چوار جۆر ڤیتامینی کە لە چەوری ئەتوێنەوە. جگە لەوە ئەگەر ئێمە دیقەتی بین هەندێک لە ئۆرگانەکانمان ڕێژەیەکی زۆر لە چەوری تیایە. بۆ نمونە مێشک، مێشکی مرۆڤ 60%ی چەوریە. کەواتە ئێمە ڕۆژانە پێویستمان بە وەرگرتنی چەوری هەیە بە ڕێژەیەکی باش، بەڵام پرسیارێک ئەێتە پێشەوە ئایا چ جۆرە چەوریەک باشە و چ جۆرە چەوریەک خراپە؟ تەمەن بە شێوەیەکی گشتی چەوریەکان وەکو لایەنی زانستی سێ جۆرمان هەیە. جۆرێکمان هەیە پێوترێ چەوریە تێرەکان. ئەم چەوریە تێرانە سەرچاوەکانیان ئاژەڵە. چەوریەکی ترمان هەیە دووەم جۆرە پێوترێت ڕۆنی ئاژەڵی. بەڵێ ڕۆنی ئاژەڵ، تەبعەن کە ئەڵێن ڕۆنی ئاژەڵ ئیتر لە هەموو بەشەکانی ئاژەڵا هەیە. بۆ نمونە ئەو گۆشتەی کە ئێمە ئەیخۆین ڕۆژانە ڕێژەیەکی باش لە چەوری تێری تیایە. جگە جۆری دووەمیان چەوری ناتێرە کە پێوتێ unsaturated fatty acid. ئەم چەوری ناتێرانە سەرچاوەکانیان ڕووەکە، ڕووەک و سەوزەواتە. جۆری سێیەمیان کە زۆر مەترسیدارە دوای باسیەکەین جۆری پێوتێت trans fatty acid کە پیانەتێت. چەوریە دەستکردەکان کە ئەمە مرۆڤ دەستکاری ئەکات بۆ نمونە خۆی زەیتە کە خۆمان بەکارێن. بەڵێ زەیتە بۆ ڕۆنی ڕوەکیە زەیتە بەڵام هایدرۆجینی بۆ ئیزافە ئەکرێت کە جاران ئەمە لە ڕاستیا جاران کە ئەم جۆرە ڕۆنە بەرهەم هێنرا ئەم ڕۆنە دەستکردە کۆمپانیاکان بە شانازیەوە باسیان ئەکرد لێ نووسرا hydrogenated oil. یانی بەڵام ئستا ڕێکخراوە جیهانەکان و پێی چەنەها توێژینەوە دەرکەوت کە ئەمە مەترسێکی زۆری هەیە بۆ تەندروستی مرۆڤ ئەبێت بوەستێنرێت تەمەن ئەم دکتۆر بمبورە قسەکەشت ئەبڕم ئەم هایدرۆجنە ئەدرێ تەنیا لە ڕۆنە بەستووەکە یان لە ڕۆنە شلەکەش هەر ئەیە؟ ئەکرێتە ناو ڕۆنە شلەکەوە تەبەن بۆچی ئەکرێت پرسیارەکە لێرە ئەوەیە بۆچی ئێمە بۆچی کۆمپانیاکان هاتن هایدرۆجینیان ئیزافەی ڕۆنێکی شلە کرد ئەم هایدرۆجینە وا لەو خۆراکە ئەکات تەمەنی درێژ ئەکات پێ وترێ shelf life shelf life ی خۆراکە زیا ئەکا جا گەر دیقەتی بەی لە بازاڕا یا لە مارکێتەکانا کێکێک دروست ئەکرێت دەخرێتە کیسێکەوە بۆچی لە expire ەکەی دوو ساڵی لێ نووسراوە ئەی بۆچی خانمانی بەڕێز کە کێکێک دروست ئەکەن دوای سێ ڕۆژ هەمووی شیە بێتەوە ئەوەی نامێنێت ئەها سەیرەکەی دوای دوو ساڵ کێکەکە ئەکەیتەوە هەمان texture و هەمان شکڵ و هەمان بۆن و هەمان تامی هەیە یان ئەو خواردنانەی کە processed food ن یانی بەڕاستیەکەی ئەمە زۆر مەترسیدارە processed food ەکان وەکو جبس وەکو ئەو خواردنی ناو لە قوتونراو ئەوانەی لە کیس ناون بە چەوری ئەمانە هەمویان پێیانەتێ hydrogenated fatty acid یانی چەورە دەستکردەکانن بۆ ئیزافە کراوە بۆچی ئەو وتمان مەبەستەکە لێرە بۆ ئەوەیە تەمەنی ئەو خۆراکە زیاد کات بۆی زوو expire نەبێ بەڕاستی. خۆی زۆر کاتیش ئەوە بە شێواز لە شێوازەکانی تر لە ڕووی تامەوە بێ لە ڕووی ئەوە بێ کە بەرگە زۆر ئەگرێت یانی هەر بە نمونەیەکی زۆر زۆر سادە زۆر جار ئەچینە مارکێتێک دکتۆر ماستەکەی خۆمان پوشەکەی بەسەرەوێ بەخوا یەکەم ڕۆژ لێی بخۆ دووەم ڕۆژ سێم ڕۆژ ئەبێ بیکەی بە ماستاو ترش ئەبێ بەڵێ چونکە هیچ مادەیەکی پارێزراوی تیا نیە. بەڵام ماستی لێ وەرە من بە سێ مانگ بۆ هەڵەگرم هەر بە چەقۆ لەتی کە. بەڵێ خۆی هیچ کێشەی نیە. ئەمەنە مادەی کە و ئەمەنە شتی بۆیە ئەمە بابەتێکی زۆر گرنگە یانی ئێمە بتوانین هەتا ئەتوانین شتی ئەوەی کە خۆمان ئەزانین چییە ئەوە بخۆین بۆی کەش گرفتمان بۆ دروست نەبێ بەڵام ئێستا پرسیارێک دروست دەبێ لەوانەیە ئەم قرچە قرچەی شێفیش لەو سەرەوە ئەمە بیری منەخاتەوە ئیتر ئەو زۆر زیاتر بە کەرە و بەو بابەتانەی کە بەڵام زەیت زۆر بەکاریە لە ماڵە یاخو ڕۆنە بەستوەکان زۆر بەکاریە لەوانەیە ئێستا پرسیاری خێزانێ بێ بە جارێ بە دوو جار بە هەفتەیەک یەکسەر من توشی نەخۆشی نەکا یان گرفتم بۆ دروست نەکا یان چەوری زیان بەخشەکان بەردەوام بوون لەسەر ئەمە چەند کاریگەری خراپ بەجێ ئەهێڵێ کە ئێمە هێلکە هەر ئەوەیە برنج هەر ئەوەیە یانی هەر زۆرینەی خواردنەکانمان ئەوەیە ئەوە ڕەمەزانە ناوساجی ماشەڵا تەشتێ ڕۆنی بۆ گەرمەکە یانی ئەمانە ئەگەر بەردەوام بی لەسەری کاریگەریە خراپیەکانی چیە لەسەر چەوریەکانمان؟ بەڵێ تەبعەن خواردنی سورەوەکراو پێ دێ fried food ئەم خواردنانە بەڕاستەکەی کە ئێمە سورەکەینەوە پێویستمان بە چیە بە ڕۆنە تەبعەن ئیزافەتەن بۆ قسەکەی بەڕێزتان یانی عادەتەن ئەوەمان بیرچوو باسکەین یانی چەوری flavor یش هەیە بە خۆراک یانی تامەیە بە خۆراک یانی تۆ بڕۆ خواردنێ دروست کە ئەگەر چەورەکەی کەم بێت سەیرەکەی تامی جیاوازە بەس ئەڵێ چووم بۆ فڵان مەتعەم برنجەکەی زۆر خۆش بوو بۆ؟ لەبەرئەوەی ڕێژەیەکی زۆر لە ڕۆن بەکارێنێ تەبعەن ئەو خواردنانەی کە سوورەکرێنەوە لەناو ڕۆنا زیاتر لە لەناو کۆمەڵگا زەیت بەکارهێنێ بۆ سوورکردنەوەی یانی وا هاتووە هەر زەیت بەکارهێنێت بەڵام ئێمە ئەگەر باسی سوورکردنەوە بکەین باشتر وایە ئەو زەیتانە هەڵبژێرین کە بڵێین پلەی سوتانیان کە پێوتێ smoke point یانی خاڵی بە دوکەڵ بوونیان یان سوتانیان بەرزە. تەبعەن لە ناو زەیتەکانیشا ئێستا دیقەتی بەی کۆمەڵێک زەیت لە ناو بازاڕا هەیە زەیتی گوڵە بەڕۆژەیە زەیتی زەیتونە زەیتی کونجیە زەیتی ئەڤۆگادۆیە زەیتی بەڵێ ئەم زەیتانە زۆر زۆر بەڵام هەر یەک لەمانە کە کۆمەڵگا ئاگای لێ نیە یان هاوڵاتی ئاگای لێ نیە. point ێکی هەیە کە لەم point ە چیە بێت ئیتر لەم خاڵە دەست بە شیبوونەوەی بەندەکان ئەکات تەبعەن خۆی چەوری لە سێ مادەی کیمیایی پێک هاتووە لە کاربۆن و هایدرۆجین و ئۆکسجین ئەمانە بە بەند بەستراون بەیەکەوە تەبعەن ئەم بەندانە بە گەرمی کە تۆ گەرمیەکی زۆر بەکارەهێنیت ئەم بەندانە تێکەشکێن ئیتر لێرە کارەساتەکە لێرەوە دروست دەبێت ئەنجا وەک وتمان هەر یەکێک لەم زەیتانە smoke point ێتی point ێکی هەیە بۆ نمونە ئەڤۆگادۆ لە top ایە ڕۆنی ئەڤۆگادۆ. لە top یانی چۆن؟ یانی لە top ا لەبەرئەوەی مقاومەی گەرمیەکی زۆر ئەکات تا 270 پلەی سەدی ئەڕوات یانی ئەڤۆکادۆ بەڕاستیەکەی کە ئێمە لێرە نەبووە بە باو ئێمە ئەو زەیتە بەکار بێنین لەوانەیە ئەوەم بێت کە گرانە بەڕاستیەکەی. ئەم لە تۆپایە وەکو زەیتەکان. دوای ئەوە کە پلەی گەرمی لە 270 وتمان ئەو smoke point ەکەی لە 270 ئەمانە دوای ئەوە زەیتی گوڵەبەڕۆژەیە کە 220 بۆ ئەونە مقاومە ئەکا. تەبعەن زەیتی تریشمان هەیە وەکو زەیتی گەنمەشامی ئەوانەش مقاومەیان خراپ نییە. جا ئیستا دکتۆر ئیستا بە قەولی سەرکۆ بۆ نمونە ناوساجی هەر خراپە پزیشکەکان ئەڵێن بەڵام ئیستا ناوساجی بێت شفتە بێت سورۆ کراوەترەوە شفت دەسەکانی خۆش بێت بۆنەبەرانیشی بڵاو کردەوەتەوە هەندێک لە خۆراکەکان تۆ ناچاری سوری کەیتەوە لە هەندێک لە قۆناغەکان چی بۆ بەکار بهێنین گوڵەبەڕۆژە؟ زەیتەکان وەک وتم ئێمە تا بتوانین دوورکەوینەوە لە سوورکردنەوەی با خۆراک بەڵام بە نەتیجە ئێمە هەموومان هەموو تاکێک ئەبێت خواردن سوور کاتەوە و لە ژەمی خۆراکانیا هەبێت باشتر وایە ئەو زەیتی کە بەکاری هێنی وتمان پلەی سووتانەکەی بەرز بێت وەکو ئەڤۆگادۆ گوڵە بەڕۆژە ئەمانە پلەی گەرمیان زۆر باشە بەڵام زەیتی زەیتون بۆ نمونە پلەی بە زوو تێکەچێ بە تایبەتی ئەو جۆریان کە لە بازار لی نووسراوە extra virgin oil ئەمانە چین ئەمانە پاڵاوتنین یعنی ئەو زەیتانەی کە پاڵاوتن پیانوتە refined ینی چی refined ینی پاڵێوراون پاڵێوراون لە چی لەو پرۆتینی کە لە زەیتەکە هەیە لەو کانزایی کە لە زەیتەکە هەیە لەو ڤیتامیناتانی کە لە کانزای کە ئەمە هەمووی پاڵاورا ئەو کاتە مقاومەی گەرمیەکی زۆر ئەکا تەبعەن وەکو بەڕێزت باس کرد ئەی چی بکەین بۆ ئەوەی شت سوورکەینەوە باشتر وایە هاوڵاتی وشیار بێت لەوەی کە خواردنێکی سوور کردەوە ئەو ڕۆنەی کە بەکارێنێت یەک جار بەکاری بێنێت بەڵێ یەک جار بەکاری بێنێت و و ئاگرێکی زۆر بەهێزیش بەکار نێنێ بۆ نمونە بگاتە ئەوەی دووکەڵ دروستکە کە دووکەڵی دروست کرد کارەساتەکە لێرەوە دروستەوە بەڕاستەکەی. بۆچی لێرەوە دروست دەبێت؟ لەبەرئەوەی کە دوکەڵ دروست بوو یانی ئەم ڕۆنە toxin دروست دەکات بۆ مرۆڤ، ژەهر دروست دەکات. تەمەن چەنەها جۆر ژەهر دروست دەکات، یەکێک لەو ژەهرانە بریتییە لە مادەی بڵێین پێکهاتەکانی ئەڵدیهاید. ئەم ئەڵدیهایدە دروست ئەبێت لە ناو ڕۆنەکە کە ئەچێتە ناو لەشمانەوە لەگەڵا free radical دروست دەبێت. ئەم دوو مادەیە زۆر مەترسیدارن. بۆچی زۆر مەترسیدارن؟ free radical لەگەڵ ئەڵدیهایدەکان ئەمانەیەن چی ئەکەن یانی مادەی شێرپەنجەن یانی مادەیەکن بۆ دروستبوونی شێرپەنجە بەتایبەتی شێرپەنجەی قۆڵۆن کە ئیسا ڕێژەکەی زۆر زۆر ئاستەکەی بەرز بۆتەوە یانی ئێستا جاران یان و سەرەتانی بڵێن شێرپەنجەی مەمک لە ئاستە بەرزەکانە ئێستا خەریکە سەرەتانی قۆڵۆن بەهۆی خواردنی خراپەوە یەتە ئاستی پلەیەکەوە بەڕاستەکەی لە هەموو شارە وڵاتانە لەبەرئەوە وەک وتم یەکەم خاڵ بریتیە لەوەی تۆ ڕۆن یەک جار بەکار بێنیتەوە دوای ئەگەر ویستت بەکاری بێنیتەوە ڕۆنێکی تازە تێ بکەی ئەمە یەک دووەم ئەو ڕۆن و زەیتەی کە هەمانە بەر خۆر نەکەوێت یعنی لە بەردەم خۆرا داینەنیت بەر ڕووناکی نەکەوێت و لە شوێنێکی فێنکا بێت و سەریشی داپۆشاوێ بەڕاستەکەی یعنی هەیە زەیتەکەی داناوە سەرەکەی دانەخستووە ئەمە چیەکات ئۆکسجین کاریگەری لێ ئەکا oxidation ی بۆ دروست دەکات یانی ئەی ئۆکسێنێک کە ئۆکسانی ئەو مادانەمان بۆ دروست دەکات باشە وتمان. دکتۆر ئێستا زۆر کاتێ ماڵین چەوریەکان پێویستن هەندێک کات بۆ جەستەمان ینی لەم چەند ڕۆژەی ڕابردووە پزیشکێکی بەڕێز لامان بوو ئی هەرس و جگەر ینی خۆی باسی ئەوەی کرد وتی با شتێک لای بینەرەکانمان ڕوون بێ هەندێک چەوری کاڵێ لەسەر جگەرە پێویستە جگەر سوودی لێ بینێ کارت لەسەر و لە ڕووی زانستی تەندروستێکی جەستەییەوە با لە ڕووە خۆراکیەکەیەوە یعنی ئێمە وامان لێ هاتبوو ماوەی لە ڕابردووە دووگمان ببینیە لێ ترساین باشە ئێستا وای لێ هاتوو خەڵک دوو گران بووە بەڕاستی زانی زۆر گران بووە تۆزێک زیادشتی بۆ لە بەرە خەڵک زۆر بەکارێنێ ئایا دووگ چەوریەکی تەندروستە ئێمە بەکاری بێنین شتی پێ سوورکەینەوە یاخود چەوریەکی زیان بەخشە؟ هەر کەسی وایە بە تایبەت شیشێکی بۆ برژێنم دکتۆر. بەڵێ خۆی ڕاستەکەی ئەونە چەند کەسێکی بەڕێز یان پزیشک باسی ئەوەی کردووە یەکێک ئەڵێ دووگ باشە و چەوری حەیوانی باشە و یەکێک ئەڵێ خراپە و یەکێک ئەڵێ ڕۆنی ڕووەکی باشە بەڵام ئێمە کە باسی چەوری ئەکەین وتمان دوو جۆر چەوریمان هەیە ڕووەکی و ئاژەڵی بەپێی هەموو ستانداردە جیهانیەکان بەپێی هەموو توێژینەوە زانستیەکان ئەڵێ ڕۆنی ڕووەکی باشترە لە ڕۆنی ڕۆنی چەوری ئاژەڵی کە دووگەی بەڕێزێ باسەکەی بەڵام لە هەمان کاتا ناڵێت تۆ بۆت نییە بیخۆیت ئەتوانی بە ڕێژەیەکی کەم بیخۆیت بۆ نمونە ئەو ڕێژەی کە وتم 20% بۆ 35 ئەبێت چەوری بێت لەو ڕێژەیە ئەتوانین لە دەی دووگ و چەوری حەیوانی بێت تۆ بیخۆی لە سا کەمتر لە دەی کەمتر لە سادەی ئەو ڕێژەی کە وتمان ئەتوانی چەوری ئاژەڵی بێ بۆ نمونە گۆشتەکەیەتی دووگەگەیەتی بەڵام باشتر وایە. ئەگەر کەسێکیش خواردیت خۆی بناسێت بە ڕاستەکەی بۆ نمونە ئاو کەسە وەرزشەوانە ئەمە ئەتوانێت بیخوات نەکی وەکو یەکێک کە لە ماڵەوە دانیشتوە بڵێ وەڵا پزیشک وتی ڕۆژی هەفتەی سێ جار دووگ بخۆ با بچم بیخۆم. کێشێکی قورسی هەبێت و. ئەمە کێشەیەکی گەورەیە بۆ چونکوم یانی بۆچی کێشەیە بۆ ئەو کەسانەی کە کەمتر جوڵەیان هەبێت مەترسیدارە دووگ یان چەوری حەیوانی چەوری حەیوانی یان چەوری ئاژەڵ چی ئەکا کە ئەچێتە ناو لەشمانەوە شتێکمان بۆ زیاد ئەکات کە پێوتێ LDL LDL کە پێوتێ Low Density Lipoprotein ئەم مادەیە چییە؟ مەترسیدارە لە ناو خوێنا چ جۆرێکی چەوریە لە ناو خوێنایە تامان سێ جۆر چەوریمان هەیە لە ناو خوێنا triglyceride مان هەیە لەگەڵ LDL لەگەڵ HDL LDL پێوترێ کۆڵسترۆڵە خراپەکە یان چەورە خراپەکە HDL یش پێوترێ چەورە باشەکە چەوری حەیوانی یان چەوری ئاژەڵی چیەکە LDL زیا ئەکات کە مەترسیدارەکەی بەڵێ HDL یش کەمەکاتەوە بەڵام ڕۆکی بە پێچوانەوە LDL کە مەترسیدارە کەمی ئەکات HDL زیا ئەکا کەس چەورە بەسوودەکەی ئەمەیە لێرا کە بەڕاستی هاوڵاتی سەری لێشەوە چیەکە ینی ئەگەر ئێمە بۆی هاوڵاتی باشتر تێبگات لە LDL و HDL LDL وەک وایە تۆ تەمان ئیشەکە لە بینی خوێن و جگەرە LDL ەکان وەکو ساری delivery وایە چۆن بە delivery تۆ خواردنی زۆر و شتی سوورۆکراوە بۆ بێت و هەر بیخۆیت و هەر بیخۆیت لە دەمارەکانە کۆ بێت و HDL یش وەکو سارەی خۆڵەکە وا چۆن ڕزگارمانەکان لە خۆڵکەوە ئەیبات بۆ جگەر. باشە لە جگەرەوە ئەڕواتە دەرەوە فڕێیرێت. یەک بابەت هەیە ئێستا بۆ نمونە لەبارەی گوێز و ئەمانەوە ڕۆنی زەیتی زەیتون و ئامانە لەسەری زۆرمان بیستوە بە قسەکەی بەڕێزت کە ئەڵێی بۆ نمونە بۆ چەوریە باشە کولسترۆڵە باشەکە باشن ئەمانە بەڵام لەبارەی هێلکەوە من لەبارەی هێلکەوە بابەتێکم بینی توێژینەوەیەک بوو باسی لە ئەوە کرد ئەی خۆی ئەم هاوسەنگیە دروستەکە چون فترێک لە هێلکەش زۆر ئەترسان خەڵکەکان بەڵام تەنانەت وای لێهات ئەو بەرنامەی کە BBC بڵاوی کردەوە باسی لەوە کرد ئەی و تەنانەت تۆ ئەم گرفتەت هیچ بۆ دروست ناکا خۆی ئەو هاوسەنگیەش دروستەکا تا ڕادەیەک جا نازانم من دروست تێگەشتم؟ بەڵێ خۆی ئەزانی چۆنە کە ئێمە ئەڵێین خراپە ئێمە ناتوانین بە حەتمی و لەسەر ئەنی ها شتێکی حەتمی نییە 100% بۆ نۆ کاک سەرکۆ باس کرد کە ئەڵێی دووگ خراپە بۆ کێ خراپە ئێمە ئەبێ کە ئەڵین شتێک خراپە یان باشە بزانین دیاری کەین وتمان بۆ کێ خراپە ینی بەڕاستەکەی ئێمە کە لە سیمینار و لە چاوپێکەوتنان کە باسی شتێکین هیوادارم ینی ئەو بەڕێزانە کە ئاماژە بەوە بن ئایا ئەو خۆراکە یان ئەو بابەتە بۆ کێ خراپە ینی و بەڕێز باسکەی ئایا زەردێنەی هێلکە باس زەردێنەی هێلکەت کرد وانە هێلکە بەگشتی هێلکە بەگشتی ینی ڕێژەیەکی زۆر کۆڵسترۆڵی تایە. بەڵام بەڵێ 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 بۆ کێ باشە بۆ مناڵ بۆ مناڵ زۆر باش یعنی گەشەی پێکە بۆ گەنجێک زۆر باش بەڵێ. بەڵام بۆ کەسێک کە کێشەی دڵ و دەمارەکانی هەیە و چەوری جگەری بەرزە و چەوری ناو دەمارەکانی بەرزە زۆر زۆر خراپە ئەبێ بەم شێوەیە ڕوون کرێتەوە بە ڕاستێکەی یان بەعزە کەسێک کە باسێکە ئەڵێ وەڵا وایان لێ کردووم من چەوری حەیوانی نەخۆم چەوری حەیوانی ئایا بۆ کێ خراپە وەک گوتمان بۆ ئەو کەسانە خراپە کە چەورەکانی سەر جگەریان زۆرە triglyceride چەورەکانی ناو دەمارەکانیان زۆرە LDL یان زۆرە ئەمانە بۆچی چونکم خۆی چەوری حەیوانی وەک وتمان چی ئەکات LDL خراپەکان چی لێ ئەکات لە ناو دەمارەکانی خوێنا ئەینیشێنێ کە نیشاندی ئەمە بڵێن چەوری ئاژەڵی کە نیشاندی چی ئەکات دەمارەکە چی لێت یەکەم شت تەسکە بێتەوە بەڵێ کە تەسک بۆوە بەرەو ئەو مامە تووشی جەڵدەی مێشکمانەکات تووشی جەڵتەی دڵمانەکات ئەمە یەک دەمارەکان ڕەقەکات ئەم LDL ی کەوتمان کە دەمارەکان ڕەق بوو چی ئەبێت پەستانی خوێنمان بەرزەبێتەوە جگە لەوە ئێمە چەورێکمان هەیە وتمان پێوترێت triglyceride بەڵێ. تەبعەن triglyceride لە لەشا هەیە بە شێوەیەکی تەبیعی بەڵام ئەم triglyceride ە ئەگەر زۆر ببێت چەوری سەر جگەرمان زیاکات تەبعەن triglyceride لە چیەوە دروست دەبێت بەپێی هەموو توێژینەوەکان بە یەک وشە بیڵین لە extra calorie یەوە کالۆری یعنی وتمان یعنی وزە هەتا مرۆڤ خواردن زۆر بخوات و وزە زۆر بچێتە لەشیەوە triglyceride کە پێوتێت چەوری سەر جگەر بەرزەبێتەوە یعنی سا دیقەتی بە لەناو کۆمەڵگەی ئێمە من باوەڕم وایە ئەگەر گەنجەکانی خۆمان بێنیت فەحسی خوێنیان بۆ بکەیت تێست و exam ی خوێنیان بۆ بکەیت 50% triglyceride یان بەرزە کامم بەڕاستی دیاردەیەکی زۆر مەترسیدارە هۆکارەکەشی ئەزانین هۆکارەکەی چییە وتمان ئەوەیە کە خواردنێکی زۆر ئەخۆین. بە تایبەتی کاربۆهیدراتەکان ئێستا هەموو ماڵێک سەیرێکی دیقەتی بە ڕێژەیەکی زۆر لە کێک و کولیچە و برمۆ ئەمانە ئەخۆن. ئەمانە هۆکاری سەرەکین لەناو خانمان و لەناو کۆمەڵگایە بۆ بەرزبوونەوەی triglyceride. باشە ئەمەش ئەکرێ بە دوو بەشەوە هەر لەسەر ئەو نمونەی سەحەر باسی کرد باسی هێلکەی کرد باشە هێلکە ئەزانین ئەو بەها خۆراکیە باشەی و ئەو پرۆتینە باشەی تیا و ڕێژێکی چەوری باشیشی تیا لە زەردەنەکە بەڵام ئەمە بۆ کەسێک خراپ وەکو تۆ باست کرد ئێستا من هاوڕێم هەیە خۆشمن لە هۆڵە وەرزشیەکانە خۆیان لێرەوە شایەتن بۆ بەنەر بەیانی هەڵەسن هەژنۆ هێلکاکەنە عەسارەیەک و لەگە مۆزا ئەیخۆن بەڵام سەرفیەکەن ئەمە جیاوازە سەرفیەکەن بەڵام یەکێک جیاوازە بۆ نمونە 120 کیلۆیە و بۆ نمونە تەمەنی 35 ساڵە لەگەڵ باڵاشیان ناگونجێ ئێوە بەڕێزتان ئەتوانن باشتر ئەوانە شیکاری بۆ بکەن سێرەکەی من زیانی پێگەێنێ کەواتە لە دوو نمونەکەی منە چی هیچ خواردنێک نییە بەهایەکی باشی نەبێ خۆراکی بەڵام کە زیادە ڕۆی تیا کرد خراپە باشە کەواتە چۆن بتوانین دکتۆر ئەڵێ هەموو خواردنێ باشە بەڵام لەسەری بجوڵێ ئەمەی خۆمان لە ناو خۆمان ئەڵێ کەواتە جوڵە و شێوازی ژیان و شێوازی خەوتنمان ڕێکەینەوە بۆ ئەو بۆچوونە چی کە ئێمە خواردن تەرک کەین یاخود دەتوانین هەمووی بخۆین و بە ڕێژە بیخۆین؟ بەڵێ خۆی من حەز دەکەم هەموو کەسێک ئەو بۆچوونەی بەڕێزتان بکا بە یانی بە دروشم کە تۆ هەموو خواردنێک بخۆ بەڵام یەکەم پێت بخورێت و دووەم بە ڕێژەیەکی دیاریکراو و سێهەمیش ژەمەکانت با کەم بن یعنی تۆ دیقەتەی ئێمە ژەمەکان کە ئەخۆین هەمووی ژەمی خواردنی قورسن و خواردنەکان چەورێکی زۆری تایە ئەمە ئەمە لێرە گونجاو نیە لەبەر ئەوە بەڵێ یعنی هەموو خواردنەکان بخۆ بە چەوری بە چەورەکانەوە بە کاربۆهیدراتەکانەوە بە پرۆتینەکان هەموو جۆرەکانی بەڵام یەکەم خۆت بناسە دووهەم هەڵسوکەوتت چۆن ینی وەرزشەوان بۆ منە وەرزشەوان ئێمە ئەڵێین هێلکە خراپە بۆ فئەیەک لە فئەکانی کۆمەڵگا بەڵام بۆ وەرزشەوان زۆر باشە. بەرەکەتە. یان بەڵێ زۆر زۆر باشە بۆ مناڵ یانی بۆ نمونە بۆ مناڵ زۆر زۆر باشە بۆ گەشتە یان شیر یان ئەم بابەتانە بەڵام وەک وتم ئەبێ کەسەکە تەمەنەکەی دیاری ئەکات چ خواردنێک بخوات. و ئەو کێشە تەندروستیانەش کە هەیەتی ئەگەر یەکێک پەستانی خوێنی بەرزە ناکرێت کۆڵسترۆڵ زۆر بخوات، خواردنە چەورەکان بخوات وە باشتر وایە چ جۆرێ خواردنێک بخوا، خواردنە ڕۆکیەکان بخوات، لەبەرئەوە ئێمە زیاتر ئەبێت تەرکیز خەینە سەر خواردنە ڕۆکیەکان بە پێی هەموو ستانداردە جیهانیەکان بە پێی هەموو توێژینەوەکان وەکو لەبەرئەوەی ئەو کە ڕوونمان کردەوە هۆکارەکەی چیە و کۆمەڵێک چەوریشمان هەیە لەناو چەورەکانا وەکو ئۆمێگا 3 ئۆمێگا 6 کە ئەمانە لەشی خۆمان ناتوانێت دروستی کات جا ئۆمێگا نۆمان نۆمان هەیە لەش خۆی دروستی ئەکات لە گۆشتەوە وەری ئەگری بەڵام سێ و شەشەکە لەشمان دروستی ناکات لەبەرەوە کۆمەڵێک بابەت هەیە خۆراک هەیە بێ ئێمە تەرکیز خەینە سەری وەکو چی؟ بۆ نمونە هە زۆر هەرزانیش یانی سا زۆر کەسێ ئەچێتە سەیدەلەکان یەکسەر ڕاستەخۆ ئەڵێ وەڵا دکتۆر وتی ئۆمێگا سێ باشە چم بە کەپسول وەری ئەگرم. ئەمە زۆر مەترسیە چومە بێ بە ژەهر بۆت ئەگەر تۆ ڕێژەکەی خۆت نەزانی تۆ بە کەپسول وەری بگریت ئەبێت لە ڕێگەی خۆراکەوە وەری بگریت ئەویش چۆنە بۆ نمونە باشترین خۆراک کە زۆر هەرزانیشە ئەتوانین ڕۆژانە لە ماڵەوە بەکاری بێنین کونجیە کونجی ڕێژەیەکی زۆر لە چەند مادەیەکی تیایە وەکو زینک وەکو ئۆمێگا three کە ئەمە زۆر زۆر سوودی لێ ئەبینین دوای کونجی گوێز چەوری گوێز زۆر زۆر بەسوودە ڕێژەیەکی زۆر لە fiber ی تیایە، ڕێژەیەکی زۆر لە کانزاکانی تیایە، ڕێژەیەکی زۆر لە زینکی تیایە، ڕێژەیەکی زۆر لە ئۆمێگا three تیایە. جگە لەوە ماسی. بورە بەسەرمانا تێپەڕ نەبێ کونجیمان نەیە ئێستا ئامادە کراوە وابزانم بە شەکر ئامادەی ئەکەن تۆ تێ کونجەکە بە ڕووتی خۆی وانیە؟ کونجەکە خۆی باشتر وایە ئێمە زیاتر ئیهتیمام بۆی بینەرەکانمان یەکسەر نەچن بە قاڵب بیکڕن چونکە هەمووی بەیەکەوە بە شیرە و شەکرە وابزانم ئامادە خۆی بەڵێ بەڵێ بۆی بەیەکەوە بنووسێت ئەبێ شەکری بۆ ئیزافە بکەی وەکو کەرەمێل و ئەوانە بەڵام بەها خۆراکیەکەی خۆی بەڵێ بەڵێ ئێمە ئاتن کە خواردن نەخۆین نەکهەکەیمان یانی ئەوەی تامەکەیمان زۆر بەلاوە گرنگە بەڵام ئەگەر یەکێک تامەکەی بەلاوە گرنگ نەبێت سوودەکەی زیاترە بۆی بۆ نموونە کونجەکە بە ڕووتی بخوا بەڵام لەوانەیە زۆر حەزمان لێی نەبێ. تامی خراپ نییە دکتۆر تامی خۆشە بە تایبەت بەیانیان هەر پزیشکێک لە بەرنامەکەی خۆمان باسی کە وتی گەر زۆرێک بە دەست ئەم کەمبوونی ڤیتامینانەوە ئەناڵین وتی هەر بە ناشتا کەوچکێک کونجی بخۆن زۆر باشە. زۆر زۆر باشە بەڵێ کونجی وتمان لەگەڵ گوێزە یانی هەردووکیان زۆر ئەو کولفەی نییە بەڕاستیەکەی جگە لەوە گوتمان ئەوانەی کە ئۆمێگا سیان تایە بریتە لە ماسی. کە بەداخەوە لە کۆمەڵگەی ئێمە ماسی ناخورێت بۆ؟ لەبەرئەوەی ماسیەکان ڕێژەیەکی زۆر لە چەوریان تیایە بەڵام باشترین جۆر کە ئۆمێگا و. چەورێ باشەکانی تێبێ ماسی سالمۆنە. ئەم ماسییە کە ئیسا خۆشبەختانە لەناو وڵاتی ئێمە و لە کوردستان زۆر بووە هەتا مناڵیش حەزی لێتی بۆ چون تەبیعەتەکەی چۆنە لە شێوەی لە سنگی مریشکە چێ وشکە مەگەر خۆت بچیت زەیتی بۆ ئیزافەکەی لە فڕنا. وەڵا منە ڕەنگ و ڕووەکەی جوانە ها شێف ماسی سەلەمون ئیشەڵا ئەوە دامان ناوە ژەمێک لە ژەمەکان. با زۆر تەندروست بێ شێف. جاش دکتۆر کامەران وەکو دوا پرسیاری من لە بەڕێزت. لای خۆمان هەیە ئەچێ کەباب ئەخوا دووسێ شیش نۆشی گیانی بێت تۆزێک ترشەکا بەسەر یاڵێ چەوریەکەی ئەسوتێنێ یاخود بۆ نمونە دانیشتوە چەور گۆشتێکی چەور بۆیان هەڵکرا سوور کردووەتەوە ئەیخوا دوای سندیەک لەگەڵیا ئەخوا تۆزێک لیمۆ ئەکاتە ناو ئاوەکە ئەڵێ چەوریەکەی ئەسوتێنێ ئا ئەمانەمان هەیە هەندێک چای ترشی ڕوەکی و ئەمانەمان هەیە ئەیخۆن ئەڵێن بۆ ئەم بابەتی چەوریە جا ئەگەر بەڕێزت پێمان بڵێ ئا ئەمەی کە لەناو خەڵکا باو بۆ چەوریکە ئەخۆن بەڵام دواتر ئەڵێن بە ڕێگەیەکی تر ئەڵێن چەوریەکە لەناو جەستەمانە گرفتمان بۆ دروست ناکات ڕێک بەڕاستی دڵنەوایی خۆیەتەوە یان بەڕاستی کارەکەکە یان چی بەڕێزت ئەمە بەڵێ خۆی هینە ینی ئەوە ڕاستە وەڵا خۆی بە نیسبەت کەبابەوە کەس ناتوانێت بەتایبەتی کورد دەبێ هەر کەبابەکە بخواتەوە بەڕاستی بە ئاساییە بیخۆیت و بەو شتانەشەوە بیخۆی باشترە ئایا ترشی کوردیە یان لیمۆیە ئەمانە زۆر باشە بیخۆی پێوەی چون ئەمانە یان هەیە دوای ئەوەی کەبابەکە ئەخوات چا ئەخوات تەمەن چا نەخۆیتەوە وەکو وایە بڵێی کەبابم نەخواردووە. کورە هەر لە سلێمانی کۆن بەخوا خەڵک دەستی ناشۆرد ئا دەسێکی بەردەم پلیانە بۆی خەڵک بزانێت کەبابی خواردووە. ئینجا چاکە هینە یانی چاکە خۆی ڕاستە هەنێک کاریگەری خراپی هەیە دوای خواردن وا هاتووە لای کۆمەڵگا بەڵام دوای هەنێ خواردن ئەبێت چا بخۆیتەوە چاکەش ڕێژەیەکی زۆر تەبەن چا و لیمۆ ئەمانە کە بەدوای ئەخۆ لەگەڵ ترشا چی تیایە ئەمە پرسیارەکە ئەوەیە. باشە. ئەمانە مادەی دژە ئۆکسێنەرن. چەوریش کە وتمان کە بەر ئاگر ئەکەوێ وتمان چی دروست دەکا مادەی ئۆکسێنەر دروست دەکا کە وتمان پیربوون زیا ئەکا لە مرۆڤا خانەی شێرپەنجەیی دروست دەکات لە مرۆڤا DNA مرۆڤ تێکات ئەم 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 مادە ئەم چەوریە کە بە گەرمێکی زۆر ئێمە ئەیخۆین بەهۆی گەرمیەوە لە بەراورد بەمە دژەکەی کێیە دژی ئەم ئۆکسێنەرانە ئەو ئەنتی ئۆکسیدانتانە یانی دژە ئۆکسێنەرەکانە کە ئەوەی بەڕێزت باس کرد وەکو ترش و لیمۆ و چای سەوز و چای ڕەش ئەمانە زۆر زۆر باشە تاوان چی ئەکەن ئەمانە دژە ئۆکسێنەرن. بەبێ شەکر وانە دکتۆر؟ باشتر وایە بەبێ شەکر بەڵێ بەبێ شەکر بیخۆی زۆر باشترە وە یەک شتی تریشمان هەیە مادەیەکمان هەیە لەناو لەشی مرۆڤا پێوتێ گلوتاثیۆن ئەم گلوتاثیۆنە لەشی خۆمان دروستی ئەکات دژی ئەو چەوریە خراپانە و ئەو ئۆکسێنەرانەی کە یەتە ناو لەشمانەوە بەڵام بە ڕێژەیەکی کەم دەرەیرێت بەڵام چی وای لێ ئەکات زۆر دەریبات بۆی ئێمە بە گەنجی بمێنینەوە کەبابەکە و دووگەکە کاریگەری زۆرمان لەسەر دروست نەکات خانەی شێرپەنجەیمان بۆ دروست نەکات بەچی بەچی ئەمە دروستە بێت بە خواردنی سیر لەگەڵ پیاز لەگەڵ بروکلی لەگەڵ کەلەرم و سپێناخ. باش. ئەم ئەم چوار پێنج شتە. سیر، پیاز، بروکلی لەگەڵ سپێناخ ئەم چوارە. ئەوانەیە میخۆم بەس سیرەکە تۆزێ. ئەمانە چیەکان پێیان وترێت هاندەرەکانی دروستکردنی گلوتاثیۆن کە یانی دژە ئۆکسێنەرێکی زۆر زۆر گەورەیە کە خوای گەورە دروستی کردووە شاراوەیە وات لێکات و گوتمان بە گەنجی بمێنیتەوە وەکو بایۆلۆجی و جگە لەوە تۆ یعنی خانی شێرپەنجەیت نەمێنێت. بەڵێ. زۆر زۆر گرنگە ئەو بابەتانە. ئەوە شێف لێو ئاومان لێکا چونکە من ڕۆژێ خواردنەکانی سیری تیایە زۆر چاکە سیر زۆر زۆر ئێمە دکتۆر حەزمان لێ بەڕاستی خۆم زۆرم حەزی بەڵام کێشەی ئەومان هەیە بۆ کۆمەڵگا و تێکەڵ بوون تۆزێ بۆنەکەی لەوانەیە باش نەبێت. پرسیارێکی هەیە ئیتر خۆ شێفەکانیشمان دکتۆر ئێمە ماڵ و مناڵ و هەموو خێزانمان ئەبەینە بەر دەمیان و خواردنمان نەینێ بزانین پرسیارەکەی چییە لە جەنابت. دکتۆر سڵاو لەوێ بەخێر بێی لەسەر ئیزنی و بەڕێزە تۆ ئێستا ئاماژەت بە لیمۆیە کە بیخۆین بە کەباب یا بە بابەتێکی ترەوانێ بەس شەکری لیمۆ ئەو شەکری کە لەناو لیمۆیە لە میوەکان زیاتر نییە؟ خۆی هەم زۆربەی زۆری میوەکان و سەوزەکانیش کە ئێمە باسی شەکرەکەین لە سەوزەشا هەیە. بەڵێ. لە بڵێین لە میوەکانا هەمووی هەیە بەڵام بە ڕێژەی جیاواز. بەڵام تۆ ناکرێت یانی کە باسی لیمۆمان کرد ئیتر لەبەرئەوەی کە شەکری تیایە و ڕێژەیەکی زۆری تیایە ئیتر نەیخۆین. ڕاستە. ناخۆ سەوزەواتیش هەمووی تیایەتی شەکر بەڵام بە ڕێژەیەکی دیاریکراو و شەکریش پێویستە بۆ لەشمان بەڕاستی تەبعەن بەڵام مەگەر تۆ بەڕاستی. ئەو شەکرەی کە لە چاکا ئەیخۆیت ئەگەر ئەوە نەخۆیت ئەگەر شەکرەکەی ناو لیمۆکە بچێتە لەشتەوە بە سوودەوە پێویستیشمانە یانی ئێمە شەکر و کاربۆهیدرات ئەبێ 40% بۆ 60. لەو ڕێژەی کە باسمان کرد لە خۆراکمانە هەبێت بۆی وزەمان دەستکەوێت بەڕاستەکەی. ڕاست. لەبەرئەوە نا ئاساییە. سپاس. دەست خۆش. حەزرەت مای سپاس. دەستی ئێوە خۆش. دەست خۆش بێت. سپاس. سپاس بۆ زانیاریەکانت، سپاس بۆی کە ئێمە وەکو بینەران و وەکو ئێمەش سوودمان لێ بینی بێ کە بتوانین چۆن سوود لەو خواردنی ڕۆژانە و ئەو چەوریانە وەرەگرین و دوورکەوینەوە لەو چەوری زیان بەخشانەی کە بۆ جەستەمان خراپە. هەمووشی و دواجار شێفەمووی گەڕایەوە خوا لە خوا بەزیابێ خوا نیعمەتێکی وای خستۆتە بەردەممان بەس خۆمان تۆزێ هۆشیاریمان هەبێ بەکاری بێنین ئەتوانین جەستەیەکی تەندروستمان هەبێ. ئەوە لە هەمووی گرنگترە وە بتوانین بشجوڵێین نەوەستین ئێستا دانیشتنمان سەیارەمان دانیشتنە ماڵەوە دانیشتنە هەمووی بۆ بە دانیشتن. جوڵە لەگەڵ خەو لەگەڵ خواردنی تەندروست ئەم سێ بابەتە. ئەوە سێ کوچکەکەن. بەڵێ سێ کوچکەکەیە زۆر زۆر گرنگە و ئەگەر کاتمان هەبێ عەفو باسی هەرەمە تازەکەش کەین. ئەگەر بە کورتی چونکە بە کورتی لە پەیجەکەمان دامناوە هەرەمە تازەکە تا 2030 کە پێوتێ هەڕەمی خۆراکی زیاتر گرنگی یاوە بە پرۆتینات لەگەڵ سەوزە و میوە کاربۆهیدرات و ئەو بابەتانەی هێناوەتە خوارەوە هەڕەمەکان لەبەرئەوە هیوادارم هەموو هاوڵاتیان و بینەر و بیسەر تەندروست بن و تەمەنیان درێژ بێت. دەستەکانت خۆش بێ زۆر زۆر سپاس بۆ تۆ دکتۆر سپاس بۆ زانیاریەکانت دەست خۆش بێ سپاس.